سوپاس بۆ کاک عەبدوڵای خۆشەویست. پێش کۆتایی داوایان کرد کە کاک زاهیر ئەگەر مەقامی پێشکەش بکات. خەڵاتی ڕۆشنبیری هەیە دیارە ئاگام لێ نەبووە بمبەخشن. خەڵاتەکە بۆ کێیە؟ بۆ قاوەخانەی خەڵاتێکیان هێناوە بەڕێز وەزیری ڕۆشنبیری کاک خالید من زۆر زۆر سوپاسی ئەکەم کە ئەمە یەکەم وەزیرێکی خاکی و سادەیە کە ئەوە لە ناومان هەیە بەڕاستی ئەمە شانازی پێوە کەین هیوادارین دەستپێکی ئەم کابینەیمان لەسەر دەستی ئەم وەزیرە تێکۆشەر و خۆشەویست و ماندوونەناسانە بن کە ئەمڕۆ ئەرکی کێشاوەتەوە لای ئێمە شانازی پێوە کەین جارێکتر سوپاس ئەکەین خەڵاتەکە کاک بەرزان وەریەگرێت. زۆر سوپاس بۆ بەڕێزتان. باشە زۆر خۆشحاڵم ئەمڕۆ کە لە قاوەخانەیەکی کولتووری و گەشتیاری قاوەخانەی زەردەشت ئامادەم. حەقیقەت ناوبانگی ئەم قاوەخانەم بیستبوو لەگەڵ قاوەخانەکانی تری شاری سلێمانی کە هەنگاوێکی زۆر باشە بەرەو زیاتر بە ڕۆشنبیری کردن و بە پایتەختی کردنی سلێمانی وەک شاری ڕۆشنبیری کەم پێم وایە هەنگاوەکان لێرەوە دەست پێ ئەکا بۆیە ساڵیادی ئەم قاوەخانەیە پێ و هیوای سەرکەوتنیان بۆ ئەخوازم و سوپاسی هەموو ئەو کەسانە ئەکەم کە بە شێوەیەک لە شێوەکان هاوکاری ئەم قاوەخانەیان کردووە بۆ بەردەوام بوون بۆ ئەنجامدانی چالاکی کەلتوری و هونەری و ڕۆشنبیری لەم شارەیا. حەقیقەت زۆر دڵخۆش بووم بەوەی کە یەکەم و هونەری کوردی لێرە درێژە ئەبێ و بەردەوام دەبێ و گەنجانمان گوێبیستی هونەرەکە بن و لە بیریان ناچێ کە ئەمە خاڵێکی زۆر گرنگە. دووەم وەکو کاک جەزاش لە قسەکانی باسی کرد کە بەڵێ ئەرکی حکومەتیش دەبینێ لە ڕێزلێنانی هونەرمەندان کە لەم هینەوە زۆر سوپاسیان دەکەین. حەقیقەت ئەمە هەنگاوێکی زۆر باشە کە دەکرێ. خاڵێکی تر کە لەم کاتەیا کە تووشی شەڕێکی نەخوازراو بووین، بەڵێ شەڕ پێشمەرگە دیفاعمان لێ دەکا ڕاستە، پێشمەرگە پێویستی بە چەکە ڕاستە، پێشمەرگە پێویستی بە خواردنە ڕاستە، بەڵام پێشمەرگە پێویستی بە پشتیوانیە، پشتیوانیەکەش کە لە هونەر و لە کەلتۆرەوە دەست پێ بکا، من پێم وایە خۆی لە خۆیدا هێزێکی تر دەداتە هێزی پێشمەرگەی کوردستان کە بتوانین زیاتر خاکی کوردستان بپارێزین. زۆر درێژەی نادەمێ، زۆر خۆشحاڵم و ان شاء اللە وەکو وەزارەتی ڕۆشنبیری دوای چارەسەربوونی ئەم قەیرانە هاوکاری هەموو ئەو قاوەخانانە دەکەین کە بەم ئەرکە هەڵاسن و بە ئەرکێکی خۆمانی دەزانین کە هاوکاریان بکەین بۆ ئەوەی درێژەیان پێ بدەین. سلێمانی کراوە بە پایتەختی ڕۆشنبیری و هەوڵی جدی هەیە بۆ دروستکردنی ژێرخانی ڕۆشنبیری بۆ ئەم شارە و بۆ سەرخان کە بنیەی فەوقی پێ دەڵێن وەکو چالاکی و ڤیستیڤاڵ. ئینشاڵڵا دوای چارەسەربوونی ئەم قەیرانە سلێمانی وا دیارە بێ هەر کەسێ سەردانی ئەم شارە بکا کە لە سیما و لە ڕوخساری شارەکە دیار بێ بەڵێ سلێمانی شاری ڕۆشنبیری و شاری هونەرە. سەرکەوتوو بن.